چیروکی ئاواز و تێکستی گۆرانی چیژۆڵی چاوڕەش و جوان لەگەڵ مام بن. چیژۆڵی چاوڕەش و جوان چەندە نەرمونیانی بە چاوی ڕەشتا دیارە کە خەڵکی کوردستانی. چیرۆکی ئەم ئاوازە دەگمەنە دەگەڕێتەوە بۆ دڵدارێکی نێوان کچێک و کوڕێک، شاعیرێکی بەتوانە، کەسێک کە دەست بە نووسینی زۆر باش بووە بە ناوی دارا مەحموود کە باشووری دەبێ، بەهۆی چەند کێشەوە ڕوو دەکاتە ئەوروپا و دەچێت بۆ وڵاتی نۆروێژ. لە وڵاتی نۆروێژ دەحاڵەتێکی دەرونی سەختدا دەبێت و هەر بۆ هۆیەوە هەموو ڕۆژێ بۆ ماوەیەکی زۆر دەکاتێکی تایبەتدا سەردانی پارکێکی نۆروێژ دەکا. لەم پارکە بۆ ماوەی چەند ماوەیەک چاوی بە کچێک دەکەوێت لەوێ کە هەموو ڕۆژێ دەگەڵ ئەو دێ بۆ پارکەکە. کاتێک چاوی بە خاتوونە بەڕێزەکە دەکەوێ، ئاگا دەکا کە ئەم خاتوونە ئەوروپایی نییە و وا دیارە لای خۆمانە. دەچێتە پێشی و بە زمانێکی بەیانی لێی دەپرسێ و دەڵێت تۆ خەڵکی شوێی؟ ئەی دەڵێ من خەڵکی کوردستانم و ناوم چیمەنە. لەوێ ڕادەبێ کە ئەم چیرۆکە دڵدارانە دەست پێ دەکا و دەبن بە هۆگریەک. کاتێک کە دارا مەحموود دێتەوە بۆ کوردستان سەردانی دوکانی مامۆستا عەلی شاروخ دەکات. هەر لەوێ ئەم چیرۆکە ناوازەیە بۆ دەجێڕێتەوە و هۆنراوەکەی دەدا بە مامۆستا عەلی شاروخ و دەڵێت بەم دەنگا فسونایی خۆتان مامۆستا ئاوازێکم لەسەر ئەو هۆنراوەی من بۆ تۆمار بکەن. ئەم ئاوازە دەگمەنە کە هۆنراوەی دارا مەحموودە بە دەنگە ئەفسوناوێکەی مامۆستا عەلی شاروخ دەبێتە ئاوازی تایبەتی چیژۆڵەی چاوڕەش و جوان کە لەسەر مەقامی ڕاست بە تۆماری 1383-84 تۆمار دەکردرێت. ئەمەش چیرۆکی ئاوازی چیژۆڵەی چاوڕەش و جوان لە مامۆستای خۆشەویست و دەنگخۆش مامۆستا عەلی شاروخ. هیوای تەندروستی و پایداری بۆ مامۆستا عەلی شاروخی خۆشەویست داواتە خوازم. که هر بندانی